من ئەبینم ئەم کرمە یەت گەڵای دارەکانە خوا بەڵام ئێستا بەداخەوە سوور لە ژیانی تەواو بووە گەڕاکەی داناوە تر نازەم ساڵێک کە هەڵەداتەوە یانە بەڵام لە ساڵی هەشتاکانە حکوومەتی عێراقی لە کاتی خواردنەکە فریایکە و حملەیەکی لێکرد بەم زەخەی کۆڵەپشت هەمووی لە ناوبرد. بەپێی وتەی چالاکانی بواری ژینگەی دەربەنیخان لە ئێستادا ئەو کرمە زیاتر لە نیوەی درەختە سروشتیەکانی چیاکانی سنووری خەزای دەربەنیخانی لەناو بردووە و بۆ ساڵی ئایندێش گەرای زۆری داناوە بۆیە مەترسیەکەی بۆ ساڵی داهاتوو زیاترە. سەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستانیش هۆکاری لە ناوچنی ئەو درەختانە دەخاتە ئەستۆی هۆبەی دارستان و پاوەن و فەرمانگەی ژینگەی سلێمانی و دەڵێت پێویست بوو لە وەرزی پاییزدا ڕێگری لە بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە بکرایە کە بەهۆی ئەو کرمانەوە بڵاوبوونەتەوە داواش دەکات بە ڕشتنی دەرمان و لە ڕێگای فرۆکەی کشتتوکاڵیەوە چارەسەری پەلەی بۆ بکرێت. ئێمە لایانی کەم تەرخەم و لایانی چارەساکار دەگەڕێنەوە بۆ هۆبەی دارستان و فەرمانگەی ژینگەی سلێمانی کۆکو چارەسەریش نەکراوە دەکرێت لە ئێستادا فڕۆکەی بۆ هەڵبسێنرێت بۆ ئەوی دەرمان بڕێژێت بە نێو دارستانەکاندا بۆی ئەو کرمە لە نێو بێت و نەبێت بە هۆکار بۆ لە ناوچوونی تەواوی ئەو درەختانە کە ئێستا زۆرێکی ئەو درەختان لە ناوچووە. کرمی قەرەجە پەپولە و کرمی قرتێنەری گەڵای بەڕوو ئەو دوو جۆرە کرمن کە درێژەکەی 2 سانتیمە و ڕەنگی بە پێی جۆری ئەو تەنەی کە لەسەرێتی دەگۆڕێت سۆڕی ژیانی ئەم کرمانە لە وەرزی پاییزدا دەست پێ دەکات و تاکۆتایی وەرزی بەهار دەخایەنێت لە ڕێگای تاڵی ئاوریشمەوە دەکەوێتە سەر گەڵای درەختەکان و دواتر گەڵا و گۆبکەی ڕووەکەکان دەخوات و پاشان درەختەکە لاواز دەکات و لە دوایشدا وشکی دەکات. کرمەکانیش دوای کۆتایی هاتنی سووری ژیانیان بە هەزاران گەرا بۆ ساڵی داهاتوو جێدەهێڵن. لێپرساوی هۆبەی دارستان و پاوەنی دەربەنیخانیش دەڵێ ئاگاداری ئەو نەخۆشیین و لە بەرنامەماندایە ساڵی داهاتوو ئەو جۆرە کرمانە لە ناوبەرین. سەبارەت بەم جۆرە کرمەیە ئێمە لە ناو دارستانەکاندا بڵاوبێتەوە ئێمە ئاگادارین وەسەری خۆمان لێ ئاگادار کردوێتەوە ئێستا سووری ژیانی تەواو بووە ئینشاڵڵا لە وەرزی پاییزی داهاتووە داوای پرۆژەمان کردووە بۆی بە تەواوی ئەم جۆرە کرمەیە لە ناوبەری لە ناو دارستانەکاندا. لەگەڵ هەوڵە بەردەوامەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ پاراستنی ژینگە و دارستانەکان و لە وەرگا سروشتیەکان بەڵام سووتانی دارستانەکان و پارێزگاری نەکردن لە ژینگە و بەردەوامی داربڕین لەلایەن هاوڵاتیانەوە و لە ئێستاشدا بڵاوبوونەوەی مێرووی زیان بەخش و نەخۆشی هەموو ئەو گرفتانن کە ساڵانە ڕوبەڕووی دارستان و لە وەرگا سروشتیەکانی هەرێمی کوردستان دەبنەوە کە دەبێتە هۆی لەناوچوونی هەزاران درەختی سروشتی چیاکان. بابانە نوێرێن ئارتی دەربەنیخان ناوبڕێکی کورتەوە بەردەوامی